ئێمە بەسپاسەوە دیارە پەرلەمانی کوردستان جێگای مناقەشە و قسەکردنی هەمومانە نوێنەرەکان نوێنەری هەمومانن بۆ هەر پێشاتێک کە بێتە پێشوە یا بۆ هەر داڕشتنی هەر یاسایەک هەر پرۆژەیەک مناقەشە بکرێ لە پەرلەمانە پێش هەموو شتێ ئێمە بایکۆتکردن بە شتێکی باش نازانی نابێ بایکۆت بکرێ هەموو فراکسیۆنێ بچێتە ئەوێ پرۆژەی خۆی هەبێ قسەی لەسەر بکرێ نیسابی قانونی تەواو کرد لێوێ قسەی لەسەرەکەن شەرت نییە پرۆژەیەک ڕۆیشتە پەرلەمان ئەو پرۆژەیە بە کاملی جێبەجێکرێ هەموو پرۆژەی قسەی لەسەر هەیە هەموو پرۆژەی مناقەشەی لەسەر هەیە لە ئەنجامە ئەو پرۆژەیە بەسازان ناو پەرلەمانە چی لە بەرژەوەندی گەلەکەمان و چی لە بەرژەوەندی ئەم وڵاتەیە بێ چی لە بەرژەوەندی باشترکردنی ئیشوکارەکانە بێ پێم وایە ئەوە قبوڵەکرێ هەڵوێستی برایانی حزبی شیوعی و بۆ تەواوکردنی ئەو نیسابە هەڵوێستێکی نیشتیمانیە و ڕێزگرتن لە پەرلەمان ڕێزگرتن لە یاسا لە ڕێاسەکان لە ئەو مناقەشاتانی کە لە ناو پەرلەمانە ئەکرێ ئێمە بە بەر سەیری ئەو هەڵوێستانە ئەکەین و پێشمان باش بوو برادران لە فراکسیۆنی پارتی نەچوونایەتە دەرەوە لەوێ مناقەشەی خۆیان کردایە ئەوە قسەی ئەوڵ و ئاخریش نەبوو و لەوێ مناقەشەی تریشی لەسەر ئەکرێ و ئەو پرۆژانە دراوەتە لژنەکان لە نەتیجا خۆشیان ناتوانی بە بەرژەوەندی گەلەکەمان بشکێننەوە. سازان ئەمڕۆ بەنسبەتی هەمووانەوە گرنگە وڵاتەکەمان و کوردستان و ناوچەکە و عێراق و هەمووی بە ڕوبەڕووی کێشە و ڕوبەڕووی ئاریشەی زۆر بۆتەوە و ئێمە چاوەڕێی گۆڕانکاری زۆر گەورەیش لە بەرژەوەندی گەلەکەمانەکەین بۆیە پێویستە ئەو چاوەڕوانیە لە ئاستی هەمومان لە ئاستی گەورەی ئەو چاوەڕوانیا بن کە سەدان ساڵە کورد لە پێناایە قوربانیەدا و هەمومان خەونی پێوە ئەبینین و پێویستە هەمومان خۆمان حازر بکەین بسازێن بە یەکەوە لەم پەڕی ڕاست بۆ ئەو پەڕی چاپ بە یەکەوە بگونجین بۆ ئەوەی لەو ڕووداوانەی لەو پێشاتانەی لەو تەقسیم بەندیەی دنیای ئەم منتەقەیە کە دێتە پێشەوە ئێمە نابێ دوا بکەین و نابێت لە پشکی خۆشمان دوا بکەین.